سلاوتان لێ بێت بەڕێزان لەم وانە دە باسی پێرسنالزیشن دەکەین لە ویندۆزدا. زین پێرسنالزیشن چییە؟ کەسەرتا کلیک دەکەین لەسەر سیتینگ، پاشان دەچینە پێرسنالزیشن. لە بەشی پێرسنالزیشن ئێمە دەتوانین باگراوندی ویندۆزەکەمان گۆڕانکاری تێدا بکەین بەم شێوەیە. بۆنم لەتۆ ئێمە دەتوانین وێنەیەک هەڵبژێرین، کلیک بکەین لەسەر پێرسنالزیشن پیکچەرس، یان سۆلید بێ، بەنەوە پیکچەر بێ، وەکو دەبین وێنەکەی پشتەوە بەم شێوەیە. ئێستا ئەم وێنەیە، یان گەمانەی ئەو وێن بێنێ بێ بەم شێوەیە، یان گەمانەوەی ئەم وێنەیە بێ بەم شێوەیە. وێنەکان دەگواردرێ، یان ئەگەر خۆت دەتوانی وێنەیەک هەڵبژێری. بۆ نمونە ئێمە ئەگەر وێنەیەک بەردەست بێ، وێنەیەک وێنەیەک بۆ نمونە وێنەی ئەم کۆڵانە، وەکو دەبینین وێنەکە گۆڕا بە وێنەی کۆڵانی خۆمان، کە کۆڵانێکی خۆشەویستە لە لام و هەمووی دار و درەختە و بەدەستی خۆمان چاندووهان. لێرە چوس فیتمان هەیە، بۆنمە تۆ هینی باگراوندەکە چۆن بێ، بەنمەگەر فیت بێ بەم شێوەیە، ئەگەر ستریک بێ بەم شێوەیە وێنی هینەکە دەگۆڕێ، ئەگەر سەنتەر بێ بەم شێوەیە وێنەکەی ئەوا لێدێ، ئەگەر سپامێ بزانین چی لێدێ، جیاوازێکی ئەوتۆی نەبوو، ئەگەر تایڵێ بزانین چی لێدێ بەم شێوەیە ناژوڵێ. ئەمە بەشی بانگراوند. بەشی کەلەرمان هەیە، لە بەشی کەلەردا تۆ دەتوانی ئەم وێنانی کەلێرن لە پشتەوە هینی ئۆتۆماتیکی بێ، واتە ئەگەر سەیری تاسک بارەکەی خوارەوە بکەین چۆن گۆڕدرا، یان شین بێ سەیری بکەین، یان ڕەنگیشی تر بێ، یان ئەم ڕەنگی تر بێ، یان ئەم ڕەنگی تر بێ، تۆ یان تۆ دەتوانی ڕەنگی ئایکۆن و شتەکانیش بۆ ڕەنگە دەگۆڕدرێ کە تۆ هەڵی دەبژێری. ئەگەر دووارە چینە بێ کەلەرس، یان دەتوانی خۆت ڕەنگێک هەڵبژێری کە حەزت لێیەتی. بۆنمونە خۆت ڕەنگ دەتوانی کەستەم بکەی، کەستەم واتە دیاریکردن، ڕەنگێک بە خۆت قیاس بکەی، یان ئەوانە دەتوانی هەموو دەستکاری بکەی. کانسڵ ئێمە ئەگەر ڕەنگەکە بکەینەوە ڕەنگیشی گونجاوتر بۆ هینەکەمە بە ئەمان بێ. ترانسپەرنت ئیفێکتس، ترانسپەرنسی ئیفێکت واتە ڕوونی ئەم تاسک بارەی خوارەوە هین بێ، شەفاف بێ، ڕاستەوخۆ ڕەنگ نەبێ، کە ئەمە شتێکی جوانە. واتە سەیر بکەین وێنەکە لە خوارەوە دیارە، وێنەکە لە خوارەوە دیارە، تاسکبارەکە بە تەواوەتی شەفافەوە، واتە وەکو دەبێتە شاشەیەشی ڕوون کە لە ژێرەوەی تاسکبارەکەش وێنە دەبین و پرۆگرامی تر دەبین، کە ئەمە شتێکی جوانە بە ڕێی من. لایت و داکمان هەیە، بۆ نمونە ئەگەر سەیری بکەین باگراوندی هەموو ئەو ویندۆزی کە کراوەتەوە سپیە، ئەگەر کلیپ بکەین لەسەر داک باگراوندەکەی ڕاش دەبێ، کە ئەمە زیاتر لە سیستەمی لینوکسدا هەیە، وانی کە سیستەمی لینوکسی ئەمە بەکارهێناوە. لۆک سکرینمان هەیە، بەشی لۆک سکرین ئەوەیە تۆ کە کۆمپیوتەرەکەت سویچ ئۆف دەبێ، سویچ ئۆف بۆ مانایی کۆنترۆڵ ئەڵ دی لێ دلێ دین سویچ یوزەر.